یەکێک لەو فیلمانەی کە پێویستە بەر لە مردن بینەری بیت، ئەویش فیلمی ئەرجەتینی نهێنییەک لە چاوەکانیاندا. جا ئەو فیلمە یەکێکە لە باشترین فیلمەکانی جیهان و بە تایبەتتر یەکێکە لە فیلمە زۆر تایبەتەکانی سینەمای ئەرجەتینی کە چیرۆکی فیلمەکە لە ڕۆمانێکی ئێدوارد ساچێری وەرگیراوە. جا چیرۆکی ئەو فیلمە لە نێوان دوو کاتی جیاوازدا دێت و دەچێت، ئەویش ڕابردوو و ئێستا. جا بێنجامین ئێسپێسێتۆ کە نووسەرێکی دادگای خانێنیش بووە، بڕیار دەدات ڕۆمانێک بنووسێت لەسەر دۆسیەیەکی کۆن کە بۆ ماوەی 25 ساڵە مێشکی سەرقاڵ کردووە، دۆسیەیەک کە تەواو کاریگەری خستۆتە سەری و ئەوی خستۆتە بارودۆخێکی دەروونی ئاڵۆزەوە. دۆسیەکە بریتیە لە دەستدرێژی و کوشتنی دڕندانەی کچێکی گەنج کە تازە هاوسەرگیری کردبوو بە ناوی لیلیانا کۆلۆتۆ لە ساڵی 1974. لە کاتی نووسینەوەی دۆسیەکەدا، بێنجامین نەک هەر بە تەنیا بە دوای بکوژەکەدا دەگەڕێت، بەڵکو ناچار دەبێت ڕووبەڕووی ئەشقە کۆن و دابڕاوەکەی خۆی ببێتەوە، جا ئەو فیلمە نیشانمان دەدات کە چۆن ئەو تاوانە کاریگەری تەواوی بەسەر سێ کەسەوە بووە، چۆن ژیانی سێ کەسی گۆڕی. کەسی یەکەم مێردی قوربانیەکە کە ناتوانێت لەدەستدانی هاوسەرەکەی لەبیر بکات، دووەمیش بێنجامین کە دۆسیەکە بە تەواوەتی ژیانی تێکداوە و کەسی سێیەمیش بکوژ و تاوانبارەکە خۆی. جا زیاتر لەسەر چیرۆکی فیلمەکە باس ناکەم چونکە دەبێتە spoil. ئامانجی من نییە کە فیلمەکەتان لێ spoil کەم بەتایبەت بۆ ئەوانەی کە بینەری فیلمەکە نەبوون. جا ڕەنگە کاتی ئەو ڤیدیۆیە لە ڤیدیۆکانی ڕابردووم تۆزێک درێژتر بێت بۆ چونکە ئەو فیلمە یەکێکە لە باشترین فیلمەکانی مێژووی سینەما، شایانی ئەوەیە کە خوێندنەوە و هەڵسەنگاندنێکی وردتری بۆ بکەم. جا ئەگەر لە تەوەری سەرەکی فیلمەکە دەست پێ بکەین، دەبینین فیلمەکە بە دەوری سێ چەمکی سەرەکیدا دەسوڕێتەوە کە دەرهێنەر هاتووە ئەو سێ چەمکەی ڕێک بەستۆتەوە بە مێژووی سیاسی ئەرجەتین. ئەوانیش دەبینین یەکەم چاوەکان کە وەک دەروازەی ڕاستی، دەبینین ناونیشانی فیلمەکە، نهێنی لە چاوەکانیاندا، ڕێک کلیلەکەیە. لە فیلمەکەدا دەم و زمان دەتوانن درۆ بکەن، بەڵام چاوەکان ناتوانن. بنجامین تەنیا بە تەمەشاکردنی چاوی گومانلێکراوەکە لە وێنەیەکی کۆندا دەزانێت کە ئەو بکوژەکەیە. وە بەهەمان شێوە چاوی بنجامین و وە چاوی ئایرن کە دەبینین کە پڕە لە عەشق، عەشقێک کە بۆ ماوەی 25 ساڵ ناتوانن بیشارنەوە. جا خاڵی دووەم لە تەوەری سەرەکی فیلمەکە، فیلمەکە دوو جۆر عەشقی جیاواز بەراورد دەکات، عەشقی هەمیشەیی و عەشقی ترسنۆکانە. عەشقی هەمیشەیی لە ڕێگای کێ؟ لە ڕێگای ڕیکاردۆ مۆرالس کە مێردی کچە کوژراوەکە پیشان دەدات. ئەو ژیانی دەوەستێت لەو ڕۆژەوەی هاوسەرەکەی دەمرێت. عەشقی ئەو ئەوەندە قووڵە کە دەگۆڕێت بۆ خولیا و وەسوەسەیەکی ترسناک بۆ بەدەستهێنانی دادپەروەری. و عەشقی ترسنۆکیش جا بۆی عەشقی نێوان بنجامین و ئایرین نیشان دەدات کە چۆن بۆی جیاوازی چینایەتی و بۆی ترسنۆکی بنجامین ئەو عەشقە بۆ ماوەی 25 ساڵ بە هەڵپەسێدراوی دەمێنێتەوە. و بابەتی سێیەم لە تەوەری سەرەکی فیلمەکە بابەتی دادپەروەری و کوتۆڵە، کاتێک سیستەمی داوەری و سیاسی وڵات گەندەڵ دەبێت، و بکوژەکە بۆی ململانێی سیاسیەوە ئازاد دەکرێت، لەو کاتەدا پرسیارێکی فەلسەفی قوڵ دێتە پێشەوە، کاتێک دەوڵەت نەتوانێت دادپەروەری بەدی بهێنێت، مرۆڤی ستەملێکراو چی بکات؟ و خاڵە بەهێزەکانی ئەو فیلمە کە وای کرد بڵێم ئەو فیلمە یەکێکە لە باشترین فیلمەکانی مێژووی سینەما. خاڵی یەکەم دیمەنی یاریگاکە بە جدی زۆر زۆر تایبەت بوو کە هەر ئەو دیمەنەش یەکێکە لە باشترین دیمەنەکانی مێژووی سینەما کە نزیکەی 5 خولەکە. دیمەنەکە چۆنە؟ سەرەتا دەبین کە کامیراکە لە ئاسمانە لەسەر یاریگایەکی زۆر قەرەباڵغ، دواتر کامیرەکە دێتە خوارەوە بە ناو هەندەران، لەو کاتەدا کە بنجامین هاوڕێکەی دەدۆزێتەوە و هەر ئەو کاتەیە کە ڕاوەدوونان بە دوای تاوانبارەکە بە دوای بکوژەکەدا دەست پێ دەکاتن. جا گرنگی ئەو دیمەنە ئەوەیە کە بە یەک هێل و بێ بڕین دیمەنەکە ئەنجام دراوە کە لە ڕووی تەکنیکیەوە زۆر زۆر سەرسوڕهێنەرە. وە خاڵی دووەم کۆتایی فیلمەکەیە کە بە جدی کۆتایەکی زۆر شۆکهێنەری هەیە. چونکە کۆتایی فیلمەکە یەکێکە لە بەهێزترین و قوڵترین و چاوەڕواننەکراوترین کۆتاییەکان، بێگومان لە ژانەری خۆی. ئەو کۆتایەی کە پرسی دادپەروەری و تۆڵەسەندنەوە دەخاتە ژێر پرسیارەوە. وە خاڵی سێیەمیش چیرۆکی فیلمەکە لە سەردەمێک ڕوودەدات لە دەیەی حەفتاکان کە ڕێک ئەو کاتەیە کە ئەرجەتین لە ژێر باری گرژییە ڕامیارییەکان و گەندەڵی دەسەڵاتدا بوو. جا فیلمەکە زۆر بە جوانی نیشانمان دەدات کە چۆن سیاسەت کاریگەری ڕاستەوخۆ دەکاتە سەر ڕێڕەوی دادپەروەری. جا ئەگەر باسی نواندنەکان بکەین، ڕیکاردۆ دارین لە ڕۆڵی بێنجامین، دارین لەو فیلمەدا دەیسەلمێنێت کە بۆچی گەورەترین ئەکتەری ئەمەریکای لاتینە. ئەو بە چاوەکانی دەدوێت. لە گەنجیدا کارەکتەرێک دەبینین کە پڕە لە وزە و تووڕەیی، بەڵام لە پیریدا کارەکتەرێکە پڕە لە پەشیمانی و مرۆڤێک کە ژیان زۆر ماندووی کردووە. و ساندۆڤالیش یەکێک لە ناوازەترین ڕۆڵەکان دەگێڕێت و بۆ من پاڵەوانە نەبیندراوەکەی چیرۆکەکەمان و قوربانی دانەکەشی دڵتەزێنترین و خەمناکترین بەشی چیرۆکەکەیە. کارەکتەرەکانی دیش بە گشتی باش بوون. جا فیلمەکە لە ڕووی چیرۆک و سیناریۆ نایەبە، لە ڕووی نواندنەوە زۆر زۆر باشە و لە ڕووی وێنەگرتنەوە بە تایبەت لەبەر خاتری دیمەنی یاریگاکە. وێنەگرتنیش نایەبە. مۆسیقا زۆر باش بوو و مۆسیقایەکی خەمناک و گونجاو کە ڕێک لەگەڵ کەشی فیلمەکە دەگونجا. وە کۆتایی فیلمەکە، بە جدی کۆتای فیلمەکە ڕێک وەکو زلەیەک وابوو بۆ بینەر، چونکە بینەر چاوەڕێی هەر شتێک بکات چاوەڕانی ئەو دیمەنەی کۆتایی ناکاتن کە کۆتاییەکی تاڵ و زۆر کۆتاییەکی ڕاستەقینەی هەبوو. جا ئەو فیلمە خەڵاتی زۆری بردۆتەوە، لەوانە خەڵاتی ئۆسکار بۆ ئۆسکاری 2010 بۆ باشترین فیلمی بیانی و خەڵاتی گۆیە و چەندان خەڵاتی تری بردۆتەوە. فیلمە بە تەنیا فیلمێکی لێکۆڵینەوە و تاوانکاری نییە، بەڵکو قوڵ ڕۆدەچێتە ناو سروشتی مرۆڤ، عەشق، تۆڵە و و ئەو بارە قورسەی کە کات دەیخاتە سەر شانی ئێمە. بۆیە ئەوە بە تەنیا فیلمێک نییە کە تۆ بۆ کات بەسەربردن بینەری بیت، چونکە ڕێک ئەوە شاکارێکی سینەمایە کە دوای تەواوبوونی کاریگەری ڕاستەوخۆ دەخاتە سەر تێڕوانین و بیرکردنەوەت و کاریگەری ڕاستەوخۆ لەسەر ئەو بڕیارانەی تۆ دەبێت کە دواتر لە ژیانتدا دەیاندەیت. جا ئەو فیلمە لەلایەن هاوڕێکی ئازیزی کەناڵەکەم بۆم پێشنیار کرا، لێرەوە زۆر سوپاسی دەکەم، چونکە ئەگەر ئەو نەبا ڕەنگە یەکێک لە باشترین فیلمەکانی مێژووی سینەمام لەدەست چووبا، بۆیە دووبارە سوپاسی دەکەم و هیوادارم ئێوەش بەردەوام بوون لە پێشنیاری فیلمی زۆر زۆر باش ڕێک هەمان وەک ئەو فیلمە کە سەرسامم بکا، کە شۆکم بکا، کە وام لێ بکا دابنیشم بەوردی خوێندنەوە بۆ فیلمەکە، هەڵسەنگاندن بۆ فیلمەکە بکەم. جا دەستی ئەو هاوڕێ خۆشەویستەمان و دەستی ئێوەش خۆش بێ کە وا دەکەن کەناڵەکە بەردەوام بێ. تا فیلمێکی تر دێمەوە لاتان ئاسوودە و خۆشبەخت بن. خواتان لەگەڵ.